قورعان بە خێرە خەوتن شو ئەوان پیاوار زانێ بەرهەمە زانێ. بۆ نەخەوتون؟ لەبەر بێ ئاوی نەبوو. ڕۆژێ دوان شان. باشە بەم هاوینە بێ ئاوی زەحمەت نییە، قورس نییە بۆتان؟ باوەدا بگە لێ بێنم. تەنکەری دەکڕی نازانین کوێ و چین. ڕۆژێ تەنکەر دوو ڕۆژ تەنکەر. ئاڵا مشکلی من بەس بێ ئاوی حەیات. داواکاری چییە؟ داوا لە کێ؟ داکاری مەڵاوەیە بەشکم ئیشەکەمان جێ بەجێ بکەن و ئەوە هیچ. تۆ بەو تەمەنەوە شەوە دیار دا ئاوە دانیشی. ئارە بە دیار ئەوە پیاوە ئازای کرد. باش ئەرێش. بەم گەرمایە ئاو نەبێ قورسە. ئارە بەم گەرمایە تەموز و خۆت زانی. نەخەوت. ئارە. یعنی شەوان ناخەی چاوەڕێ ئاوەکەی بێ. ئارە وەڵا شەوان دە حەرە شوێ بگری بۆ ئاو. داواکاری بردەوەیە و سەلامەتیەوە. باشە ئاو پێداویستی سەرەکیشیانە، چۆنە بێ ئاو نەبێت؟ بێ ئاو مە خۆشوەرینە، کەرپەرشوەرینە، خواردنە، خۆ دەزانی ئاو منع ناکەی، بە هەموو شتێ مەنعکەی ئاو منع ناکەی. پێش. چەندێک ئێوە ئاوتان نییە کێشەتان؟ خوا دەمێک. هاتنە کۆلان.